بەردەم پێدادا منداڵ سنەت بە قوربان دەکەم شارەکەی ئەحمەد شەماڵ هەڵابجار لەسەر جێڕم هەتا دەگاتە خوڕماڵ باسییانت بە قوربان بێ هەتا دەگاتە تەناڵ کەلار و کفرید قوربان تا دەچێتە چەم شەماڵ جوانی وەک تۆم نەدیوە قەدباری کەی مێر منداڵ تەمەنی بە 14 ساڵ لەسەر ڕوویەتی یەخاڵ بۆ بانگە من دەکەی منداڵ جوانی وەک تۆم نەدیوە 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 دەگماڵێ بابم کەژاڵ دەست نەبژات و فەیسبوک عالەمی کردو سەرقاڵ جوانیەکە دەبێ ئەندازە لە عەقڵی پیا و خەیاڵ لەگەڵ خاڵی یاقیدام شەربێ دەیڵێن داڵ بۆ داڵ ئەمن لە خزمەتیدام کوڕی چاچی ڕۆژی تاڵ ئیمتیحانی خۆی داوە ئیمتیحانی خۆی داوە ئەو بەندەی دەکەم حەواڵ ڕۆژی تەنگانەدا بۆ خەڵکی دەبێ سەرقاڵ بەڕاستی لە خۆ جوانە قاتی کوردی و قات و شاڵ بەڕاستی لە خۆ جوانە ڕانک و چۆغە و قاتی شاڵ ئەوەش تەلانی دەیڵێ پیرە بەڵام ڕوو منداڵ وەتەرانیش دەیڵێ بەڵێ بە تەمەن پیرم بەڵام بە شێوە منداڵ وا لە پەنای یاخیەوە هەق قەزمانم نابێیاڵ من یاخیم زۆر خۆش دەوێ من یاخیم زۆر خۆش دەوێ با لێرە بیکەم حەیاڵ جا بۆ خۆی سەیدا شەر بێ دەیڵێم داڵ بۆ داڵ نەمەشروب و نەهێشتێ ناکا جا وەڵا حەڵاڵ بەس حەزی لە چییە فەقەت لە شتی حەڵاڵ فەقەت لە شتی حەڵاڵ شەر بێ مەشروب ناخوا بە یەک چا دەبێ خەیاڵ والله خەیاڵ دەبێ بە قورعان بە یەک چایتاڵ دوعا لە هەر کەسێ بکە لێی دەردێنێ پەڕووباڵ لێی دەردێنێ پەڕووباڵ عسین دوکانی بەقاڵی تازەی داناوە خاڵی ڕیعانە جێکەنداڵی ماچی ئەو گەرمەی خۆشە وەک چایا بوو زەماڵی ئەو گەرمە زەرێ دەدبێنە خۆشە بەلێو بیماڵی زۆر جوانە چاوی کاڵی گەردەنی پڕ لە خاڵی مەستی کردم یەک جاری دیمۆی زەردی خاڵخاڵی ڕۆژی جومعی پێم ناکرێت سەرێک بدەم لە ماڵی بچمە خەرتاونیشم ڕوو بەڕووی چاوی کاڵی بڵێم نازەنی چۆنی نەمامی چاردە ساڵی شەیدە تۆی زیبان بۆ نەپرسی لە حاڵی لە منداڵی یارم بوو تا عمری 18 ساڵی بەڵام زۆر بێوەفا بوو شووی کردمە کوڕی خاڵی لە ئازادی باریان کرد چووینە قەریەی تاڵی حاجی لە لێرەیە پایەدار بێ و نەناڵی بۆ ڕەوەندێ مەکاری دوورە بۆ نابێ حاڵی خدا لەمنی نەستێنێ لەگەڵ یوسف خورماڵی یادی ژیان عەبدوڵڵایە سڵاو لە دەنجی سوڵاڵی بۆ ئاڕە شێخانی وا دەست بگرێ بە باڵی سەید هیندا لێرەیە بژی تا 1000 ساڵی دووبارە بۆ تەلانی با جوانت بکەم عاڵی ئەو چاوانەی ماس دەکەم سڵاو لە دەنجی سوڵاڵی لە خزمەتیدا هەمە بژی تا 1000 ساڵی ئەو شۆ لەگەڵ تەلانی وا دەیڵێم بە خۆشحاڵی دووهای لە عەرشێ بکەم دەردێنم پەڕوو بایەڵی هەی وەک تۆ دەیکەی جای نابێت درۆکەم ماڵم خەرابێ ئەی بە سەردەشتێ ببانە قیمەتی تەواو نابێ ئەی خۆشە پێ ئەو هەرزە کار بێ جێی شەوی بەردوو دەربێ بە مەسەلەی پەلان ساڵێ دەروێنە کار بێ مەند و گۆرانی بە کەساوە زۆر نابێ یەک کەلیمەم نەزانی کە بڵێ نەحلەت دلێ بێ دەگڕا دەستێکی بۆ بکەنێ گەر کەلیمە وا دەبێ هەردە لە من زێنە بێ گرازچیتی حەلە بێ جوانی وەک تۆ نەدیوە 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 ڕوەکە پەیانە بێ لەگەڵ ئامانجیا خەیرە با سەودامان شەقەی بێ چووکەی خاڵە برایمم خاڵە سەید بەخێر بێ بۆ شیرەی سایەک پاسە نەبادەک لەی هەبێ بۆ هاوڕێ شێخانی حەق بێ دەرد و بەڵا بێ یادی ویسم خورماڵی بانێوی ئەوی تیا بێ یادی ژیار عەبدوڵڵا هونەرمەندە زباڵا بێ بەندەی ئاغا یاخیمە لەو بەندەی گوێی لە من بێ جا بۆ خۆی سەهیدا سەهید هەر ئاوا دەبێ جا بۆ خۆی هەر سەهیدا سەهید هەر ئاوا دەبێ هەرچی دوژمن بە تۆیە ڕووی بابی ڕەش بێ ئەی هەرچی دوژمن بە تۆیە ڕووی بابی ڕەش بێ هەرچووکەی ئایمەندیکەم بەسەوەر ئاوا دەبێ لە عێراق و ئێرانێ یەکی وا پەیدا نابێ کەشان نادا لە شانی دنیا ماڵم خەرابێ من ئامانجم خۆش دەبێ برایەتی و پەرەی بێ جا وەڵڵا سەهیدا دوعای ڕێ قبوڵ دەبێ
جابو خوي سعيدة والله دوعاي جير دبي دوعا لهر كسبك بقرعان خويري دبي بقرعان خويري دبي عايزة معنا وفاي نبو وابوي ما عندي وشكده عاي دايما برا وروي من ابنا خوشي وخمو خفده عاي سليق هم صوتك نسي قرلش يالك هم لصد الروشة وبزوريشي جين امتك النار عد خمو دردي زمانش والم خوتو تحنزد من خم لدنيانا خو بو بارو ومالو الثروت دوش الزوان اللوفياوي يشك وفاعي غيرت او دو صفت تذهبي هاشا بو دنيا وقيامت يانتي دوستك عن زوري كردن بطاقت استا منو عملياتوا خالجينك هم نصيعت زور كزضلين زيبات وشا بندو كلمات او بندشت بو ضلب ليادت نسيقت خط هرشي زور لدهان بيش قديمك الرفاقت لقل انساني هوا في بصرين علاقت باخداي قول النبي ركصت النبي منت هاي دار بك عجيلة الشيطاني مكبن علت وعاي بوشي ليدكم شنيشي بيبا قسمت شعري السيد برايميا دبي مو الرئيس حكمت امين مموليريا نور بلا بلاي نقبت شعري السيد همداني بشي كوري بالليمت بورا وندي مكاريش صلاولة فياوي بغيرة ده جي هاي هردم قرناي درشينم خومنا كمان دوشكت هاي قديمي كان وادلي زمان بوستي السريج رحت هاي بلام زورم بو هاتوا وهل دستي قيامت دست خوشي لو دكري كردك كاري خلا هاي ناو بانجي بيزاد دبي بكاري بوچو سقط هاي دكاولو خافور بيه اگر وايا زوهيمه هاي دوستكانم بيم دلين بريار بقرا او دمد صاحبي او دمد بي جيرور دكري يا قيبد ديانوي وخلق بجي مهين والسلامت هاي هر خدا وخوي ماوا ليلي موسط كرد دنا همو يقوراوا بيشي وخمو خفد همو